تیام کە لە تونێلەکە دێیتە خوارەوە بە ئاڕاستی ناو دەربەندیخان لێرە وەرگەڕا. ئەم فلکەیەی کە فلکەی پەری دەریای پێوتر لە قەزای دەربەندیخان بووە بە مۆتەکەی بارهەڵگرەکان زۆر لەو بارهەڵگرانەی کە لەم تونێلە دێنە خوارەوە بەهۆی خێراییەوە کۆنترۆڵ لە دەست دەدەن و لێرە وەرەگەڕێن ئێستا تیمەکانی هاتوچۆ و تیمەکانی شارەوانی هاتوونەتە ئێرە سەرقاڵی پاکردنەوەی پاشماوەی ئەو نەفتەیەن کە لێرە بووە من بۆ قسەکردنی زیاتر ڕۆمە لای کاک جاسم بەڕێوبەری هاتوچۆی دەربەنیخان کاک جاسم پلانتان چێ بازەوە کرێکە لەم شەوە شەپۆلێکی بەهێزی بارانبارین دەست پێەکە ئەم جادەیە گونجاو بۆ بەکارێنان بێگومان سەرەتا بەخێر بن سەر سەر و سەرچاو وەکو ئاگادارن دوو ڕۆژ لەمەوبەر کاتژمێر شەش ئێوارە بەداخەوە تەنکەرێ هات لێرە کۆنتڕۆڵ لەدەستدا و وەرگەڕا وەکو بینین سەر جادەکان چی لێهاتووە و پێشتر خۆڵ کراوەتە سەری و سەوا برادرانی شارەوانی قەزای دەربەنیخان و برادرانی کۆمپانیا ئۆرانۆس خەریکن ئەو خۆڵی کە کراوەتە سەری کۆیەکەنەوە بەڵام ئەمە چارەسەری ناکا بە تەواوەتی بێگومان وەکو بەڕێزت ئاماژەت پێ باران ببارێ ئەمە ئێرە زۆر بێتە جێگایەکی مەترسیدار حتمما ئەبێ پلانێکی وادا بنێن کە ئەگە بارانباری لەسەرەوە لای تونێلەکە لەوێ بیکەینە یەک side ئەو side ەی ئەم بەرەوە بەکار بهێنرێت تا ئەوەنە داوای برادرانی سارەکەی برادرانی ئاگرکوژێنەوە شەکەین بێن بۆ ئێرە ئەوان تۆزێ حەریقەکەیان بەخۆتە ئاوێکی لێدەن لەگەڵ بارانەوەکە بەشک و ئەو چۆن بڵێت ئەو ڕۆن و گازێک کە ڕژاوە ببا لەگەڵ خۆی و گرفتەکەی ئەم ئاراستەیە داخرێت لەم شەوە یاخود لەو کاتی کە بارانبارین دەست سەرەتای بارانەکەی تر بزانین کەی بارانە بارێ بۆی لۆ دروست نەبێ هەتا بۆمان بکرێت هەر کاتەی کە بارانە بارێ شەڵا ئیتر ئەو کاتە دەستبەجێ ئەو پلانە دانێن. باشە واتە هاتوچۆکردن بۆ هاتنە ناو دەربەنیخان و دەرچوون لە دەربەنیخان ئەکەوێتە side ەکەی ترەوە؟ بەڵێ تۆزێ ئەستەم دروستە بێ یعنی تۆزێ قەڵەباڵغی و زەحام دروستە بێ بەڵام چار نییە لەبەر سەلامەتی ئەوە باشترە باشترین ڕێگای سەلامەتی. باشە کاک جاسم زوو زوو لەم فلکەیە ڕووداوی هاتوچۆ ڕووەدا ئێوە پلانتان چییە بۆی گرفتە چارەسەر بکەن؟ وەڵی پلانەکە ئەوەیە ئەوەی ڕاستی بێت چەندین جار ئێمە ئاگاداری لایەنی پەیوەندیدارمان کردووە بە ئامار داومانە پێیان بە نووسراو دامانە پێیان بەڕێزیان هاتوون بۆ ئێرە چەندین جار لیژنەیان پێکهێناوە هاتوون سێری ئەم شوێنیان کردو پێم وایە دەرخستە شیشیان کردووە بەڵام لەسەر بوجە ماوە وەستاوە کارەکە تەختیتیان بۆ کردووە و مەسا هاتووە و هەموو ئیشەکانیشی تەواو بۆ تەنها بوجەکەی ماوە بۆی تەخسیس کرێ و کۆتایی پێ بێ بەڵام وەکو ئێمە وەکو هاتوچۆ ئێمە پێمان باشە کە ڕێنمایمان وایە بۆ برایانی شۆفێران کە یەنە ئێرە زۆر بە ئاگاداریەوە بە وریاییەوە حەزەری ئەوە بکەن کە ئەم ڕێگایە بەردەوام لێرە ڕووداوە بێ لە ئاماری ئەم ساڵە لە 54 ڕوودا و 21 ڕووداوی لێرە بوو یعنی بەڕاستی کارەساتە گەورەیە. تەنها لەم فلکەیە واتە لەم ماوەی ئەم ساڵە 21 ڕووداو ڕووی داوە؟ لە لە ئاماری ئەم ساڵە بڵێن لە مانگ یەکەوە تا مانگ یانزە کۆتایی مانگ یانزە 54 ڕووداو ڕووی داوە 21 ئەلم شوێنە بووە لە پەری دەریا تونێلەکە بۆ پەری دەریا بەداخەوە بەڕاستیەوە ئامارێکی گەورە و زۆرە ینی بەڕاستی بە حەقا زیاتر ئاوڕ لەم ناوچەیە بدرێتەوە ئەم کارە زۆر بە جدی بگیرێ زیاتر هەوڵ بدرێ کە ئەو بجێ بۆ تەخسیس کرێ و ئەم شتە چارەسەر ڕێک کە دانراوە بۆ ئەم شەقامەیە چییە کاک جاسم شەقامەکە فراوان نەکرێت یاخود چی لێ دێت؟ وڵای ئەوە زیاتر برادران مەساحەکان و برادرانی شارەوانی ئەو هینە نەخشەیان داناوە بەڵام پێم وایە هەر بە تەمان لە خوار سەروتر لە ئەو شۆفڵی کە ئیشەکە ئەم جادەیە فراوان بکرێ و تۆزێ خوار بکرێتەوە بە جۆرێک کە slope بێ ئۆتۆمبیل کە هات بەم بارەیەوە دابەزێت نەک بە باری ئەولاوە بە باریشەوە قورسە بێ بکەوێتە سەر شان بەڵام کارێکی وا ئەکرێ ئەوەی کە من بیستومە باسیان کردووە ئەوە بکرێت کە سیارە هاتە خوارەوە سەیتەرەی هەبێ کۆنتترۆلی هەبێ دەسەکان خۆش ئەگەر هاوکارم دیمەنەکانتان نیشان بدا بۆ کۆی بینن ئامێرەکانی شارەوانی لەگەڵ تیمەکانی هاتوچۆ هاتوونەتە ئێرە بۆ خاوێنکردنەوەی پاشماوەی ئەو نەفتایی کە لە ماوەی دوو ڕۆژی لە ڕابردووە بەهۆی وەرگەڕانی ئەو تەنکەرەوە لێرە لەسەر ئەم شەقامە ڕژاوە کاک جاسم باسی لەوە کرد ئەم شەقامە کە باران ببارێت گونجاو نییە بۆ هاتوچۆی ئۆتۆمبیل شەقامەکە خلیسکە بێ لە کاتی دەستپێکردنی ئەو بارانبارینەی کە شارزانی کەشناسی باسیەکەن لەگەڵ دەستپێکردنی بارانبارینەکەیە. هاتوچۆکردن لەم شەقامە ڕائەگیرێت و هاتوچۆ ئەکەوێتە ڕۆشتن و هاتن بۆ دەربەنیخان ئەکەوێتە سایدەکەی دیکەی ئەم شەقامە و کاک جاسم باسی لەوە کرد کە ئەم فلکەیە بووەتە گرفت بۆ شۆفێران و بە تایبەتی شۆفێرانی بارهەڵگر بە جۆرێک کە لە ماوەی ئەم ساڵدا 54 ڕووداو لەم لە دەربەنیخان ڕووی داوە 21 ڕووداویان تەنها بەهۆی ئەم فلکەیەوە ڕوویداوە و وەکۆ بینن زەرەر و زیان جگە لە وی بە شەقامەکە گەیەنرێت و بۆ هاتوچۆ گونجاو نابێت ژینگەی ناوچەکەشی بە تەواوی تێکداوە.